سلاو خوێنکارانی ئازیز و خۆشەویست، وەکو واتمان دابوو کە لە ڤیدۆیەکی ترا ئەم حاضرێ تەواو بکەین پارتی چوارەم لە چاپتەری ماتریکسە. باسی خاصیت یەکترەکەین کە بە پێناسە دوو بۆ شەش دامان ناوە سیمیتریک ئۆف ماتریکس و دواتری سکیو ئۆف ماتریکس، وەرەگرین سکیو سیمیتریک ئۆف ماتریکسەکە. لێرەیە پێناسەکەمان ئەڵێ چی؟ ئەلێ سیمیتریک ئۆف ماتریکس A square matrix A is called symmetric if A transpose equal to A. ئەمە چییە؟ سیمیتریک ماتریکس تەنها تایبەتە بە چی؟ بە سکوێر ماتریکس. سکوێر ماتریکس یعنی چی؟ یعنی ڕۆ کۆڵەمەکانی یەکسان بن. یعنی ئێستا ئەیمان هەیە ئێم بای ئێم بێت، یان ئێن بای ئێن. باشە؟ هەردووکی وەکو یەک بێ، دوو بای دوو ماتریکس، سێ بای سێ ماتریکس، چوار بای چوار ماتریکس، ئیلی ئاخیری. ئەمە ئەیەکەمە. ئەگەر ترانسپۆزەکەی وەرگرم هەمان ئەنجامی خۆی کرد، ئەو پی ئەوترێ سیمیتریک ماتریکس. باشە؟ بە شێوەیەکی ماتماتیکی، بە شێوەیەکی جەنەرال ئەڵێ ئەی ئای جێ ئەکات ئەبێت چی بێت؟ یەکسان بێ بە ئەی جێ ئای. باشە، ئایا نمونە هەیە کە ئەو حاڵەتەی تیا بێت؟ بێگومان هەیە. ئەگەر سێری ئەم نمونەیە خواروکیت، سری ئەم نمونەیە بکە، چی بان پیاڵێ؟ ئەم نمونەیە ئەڵێ من ئەیەکەم بریتیە لە چی؟ بریتیە لە سێ بای سێ ماتریکسێک. باشە؟ سێ ڕۆ و سێ کۆڵۆمە. ئەڵێت ئایا ئەوە سیمیتریکە یان نا؟ ئێمە نایزانم تا ئیتیەکە وەرنەگرم، وایە؟ باشە، ئەی تی چۆن وەربگرم؟ ئەی ترانسپۆز لە حاضرەی پێشووە، لە ڤیدۆی پێشووە باسم کردووە، ئەڵێین شوێنی ڕۆ کۆڵۆمەکانە بێ بگۆڕم. باش، ئەمە ڕۆی یەکەمە، ئەیکەمە چی؟ کۆڵۆمی یەکەم. یەک ناقص یەک پێنج. ڕۆی دووەم بۆ کۆڵۆمی دووەم، ناقص یەک دوو یەک. ڕۆی سێم ئەبێ بە کۆڵۆمی سێم، پێنج یەک سێ. باشە، ئایا ئەم دوانە هەماشت نین؟ بزانە سێی شێر ئەمە یەکە، ئەوەش یەکە، ناقز یەکە، ناقز یەکە، پێنجە، پێنجە، ناقز یەک دوو یەک پێنج یەک سێ. هەرچیشە سێ بای سێ ماتریکس. ئەتوانم بڵێم ئەم دوانە چین یەکسانن، کەواتە ئەی تی کردیە ئەی ئەم قسەیە ڕووبات، واتە سیمیتریک ماتریکس. زۆر ئاسانە، بەزەو حاڵەتە ئەی تی یەکسان بێ بە ئەی سیمیتریک ماتریکسە. ئەو هەموو فکرەکەیەتی. ئەی باشە، ئەگەر بێت و خاسیەتێکی تر باس بکەین، سکیو سیمیتریک ماتریکس. ئەمە خاسیەتی حەوتەمەکە، دوو بۆ حەوتۆ بڵێ لە خاسیەتەکان، لە دوای مەڵتیپلیکەیشن و ترانسپۆز و سیمیتریک ماتریکس. سکیو سیمیتریک ماتریکس چیە؟ ئەڵێ ئە سکیور ماتریکس، کەواتە ئەمیش هەمان شێوە مەرجی سکیور ماتریکسی هەیە، غێری ئەو ئەم ئیشی نییە، بەس ئیشی بە سکیور ماتریکس هەیە. سکیور ماتریکسی ئەی کە ئەی ئای جێیە، پی ئەوترێ سکیو سیمیتریک ماتریکس ئەگەر هاتوو ئەی ترانسپۆز یەکسان بێ بە ناقص ئەی، ئەی ترانسپۆز یەکسان بێ بە چی؟ ناقص ئەی. واتە ئەی جێ ئای یەکسان بێ بە ناقص ئەی ئای جێ. بۆ ئەوە سریم ئەگزامپڵەکە چیمان هەیە لەم ئەگزامپڵە؟ ئەڵێت ئەیەکەمان بریتیە لە سێ بای سێ ماتریکسێک. باشە، بزانین تەطبیقی ئەو یاسایە کات ئەی تی یەکسان بێ بە ناقص ئەی جارێکە کەمیان ئاسانە بۆ ئێمە بیکەین. هیچ هەردووکیان بۆ ئێمە هیچ کێشەمان نیە لە بەروی فکرەکانیمان لەلایە، ئەگەر ئەی تیەکە وەرگرین بە پێی یاساکە دەست پێیەکەین. ئەی ترانسپۆزەکە ئەماکاتە چی؟ سفر یەک ناقص دوو، یەک بە ناقسی سفر سێ، دوو ناقص سێ سفر. باش، ئەمە ئەی تی. ئەی باشە، ناقص ئەی چییە؟ ناقص ئەی واتن یەک ناقص بۆ ئەمانە زیاکە، ئەم سفرە، ئەو موجەبیەکە بێ بە چی؟ ناقص یەک. موجەب ناقص دووەکە بێ بە چی؟ موجب دوو.
ناقص يك بوبا موجب يكس أمش صفر إيش ناقص سي دو بوبا ناقص سي ناقص سي بوبا سي أمش صفر باش إسا براور دي أم جمالا نبكى بزانا همو يوكو يكا بيا قمان وكو يكا أم دواني يكسانا كواتالين شي أي تي كردية ناقص أي أمش بيناسي تشيا سكيو سيمتريك ماتريكس زورا سانا وكوتوان أمش اكزامبل يكا لسر سكيو سيمتريك أوف ماتريكس تنها أمر جبزانا بو سيمتريكا كش تنها اتيا كبكاتا أيو طو لا سكيو سيمتريك ماتريكس تا أو نمونيش معنا ملاحظيك دروس تبيت اگر سير كين على تشي داغونال داغونال إليمنتا كاني سكيو سيمتريك تشين بردوام صفرن بو تشي وان الين لبر اوي لناو سكيو سيمتريك ماتريكسا اي اي جي اكاتا تشي ناقص اي جي اي واتا اي جي كان يكسانن ما ماتماتيكيش بيستر مني الين اگر اي جي يكسان بر ولا لجياتي جيكا اي داني لو نابي با اي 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 اوش بوبا ناقص اي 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 او بيبيتا او بر ابي بدو او نوايا بشيناكي صفركات خدو صفر نيا كاتا تشي منيتو بصفر اي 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 يكسان بصفر بوي الين لا سكيو سيمتريكا دياغونالا كمان تشيا صفر استا نظريك مان هي نظريك بس ربطي بيني سيمتريك لقل سكيو سيمتريكا كابزانين ماتريكسا كمان اگر هاتو بمشي وازانا بو تشي رودا تشي وازا كان تشين علي بو هر سكيو ماتريكس فور اني سكيو ماتريكس اي ويز ريال number and write a plus at is a symmetric matrix kawata ale chi ale bo her square matrix yak agar hatu matrix ka khoy a yak la gal transpose ka koi kitawa berdawam chi darachet symmetric matrix darache ay agar lik yan darkay wata a naqsan at k chi darache skew symmetric darache ama prove he prove ka shi zora sana va qurs megren إذن بو يكم يعني لا جيب سلمينة بي سلمينة أي زائدن أي تي سيمتريكا أما بسلمينة باش بو أما بو بروفاكي تشيالا أجر ليت في يكسان بيبا أي زائدن أي تي باشا كواتا وي هاف تو proof ها كل كراو كي تي كان في chapter كما بيموتن اما بمعنى we have to prove each of them بو سيمتريك يا ساكي يو تشي ابي في تي يكسان بي في وابو واتا ها او اي تي يكسان بي ما بس ما لري في تي يكسان بو بو او ايش كمان طو استورا تو ام فيا ترانسبوز يورغرا في تي باشا لجاتي فيكا تشي نسم اي زائدا اي تي هاموي ترانسبوس باش انجامي واكا تشي تيكا اگر بيرتان بيت بروبرتي ترانسبوس اما نو اگر دوشت دو ماتريكس كو كراو لدر كردنيان هبل بينيانا ترانسبوسا كان تشيان ليت يكسر دابا شبه بسريانا ببي هيج كيشيك واتا ابي با اي تي زائدا اي تي تي واتا با دبلي باشا انجامي وات شيكا اموكو خويا بي بلان بي بي خاسي دي يكم امانا كاتا اي باشا وچي درچو ليرا درچو كا في تي يكسانا با اي تي زائدن اي شو نغاني بقرر رونا كاتا اي زائدن اي تيش فرقي كي هي باشا ام قسيا لقل اي فيكا خوي يكسانا نيانا علين ليرا وا في تي يكسانا با في سو كواتا او اي زائدا اي تي مان اس سيمتريك ماتريكس تو اما بروف باش او مان بروف كرت تنها وطمان داوي چي لكربون او ماتريكس اي لقل اي تي كيا تنها فكرة بو اصنغاري خود نايبني في
VT يقسم بو ما بيناسي شيء ما بيناسي سيمتريك ماتريكس تاني يقسم بو بفي طاو إيشا كمان الروا أي بو سيكيوشون إيشا كمان دبركين بو دوهم يان واتا أي ناقصن أي تي إس سكيو سيمتريك ماتريكس باش أما تشون بهمان شوا أجر با مان بلين في بي با بلين دبليو دبليو يقسم كوين با اي ناقصن اي تي باش بناسا سكيو سيمتري غالي چي امان ويد اي تي يكا يقسم با ناقص اي وابو واتا دبليو تي يقسم با ناقص دبليو اما دوزي وا اشاك الطواو كواتا لي ريالين چي ما وي هاف تو بروف او دبليو تي اكاتا چي A ناقصن A T همويتي أكاتا با كيش ما نلي راكين أما أكاتا A T ناقصن A T همويتي A T كوكو خوب نسارو أي ما ببي برو بير تي يكم هنا أكاتا أي هيتش كيشي تيا هيتش كيش ما نلي را باشا أما بريتي لا ليروا W T كردية A T ناقصاً A باش چي ترمان بيوستان لاي دوام ورا ناقص W مبورغرا ناقص W أكاتا چي ناقص W أكاتا ناقص A ناقصاً A T أما أكاتا چي أكاتا ناقص A ناقص ضربي ناقصيكا موجب A T كمان بوشيوه باشا مرة كيخا رخص نيكي بوكو بچوك اكاتا اي تي ناقصن اي اما لقل او دوانا يكسانا يانا نام دوانا يكسانا كواتا دبليو تي كرديا ناقصن دبليو اماش چيبو سكيو سيمتريك اماش بروفي دواميان زور اصانا بروفا كان يشاركو اكزامبل وان هيتش برسيك يانتيانيا باشا اگر قرز نبید با هومورک یک مانه بیلی ریا روکن زور آسانه کالب شوزاد A A T is symmetric matrix A کمان اگر هاتو سکیر ماتریکس بو واتر یکی لگدانی اوانش بیست سلمینه که سیمیتریک داره چید برو کوی پیشو یک ماتریکس ده اویش A A ترانسپوز اکی که لگدانی بو اکی داره چید که چیه سیمیتریکا وکوت من تو یاسا که بزانه یاسای سیمیتریک تطبيقي كبسرية انجام داتي بو بروفاكي اوش ليريا باسي سيمتريكو سكيو سيمتريك مان كرت اگر بيتو ايما ليريا باسي بيناسي كي تربكين كباسي اوش انفيرتابل ماتريكسكا بيناسكا عليه چي عليه اگر هاتو اي مان هبت بي اس سكوير ماتريكس كوات اميش مرجي سكوير ماتريكس الى سرا واتا سكوير ماتريكس يك مان هبت ام باي ام هر وها سير اكزيست انازا سكوير ماتريكس بي مان هبه واتا اي مان هبو بيش مان هبت كهمان اوردر بن او چيا اوش همان شد بي بمرجيك اي بي اكسان بي بي اي اوا ايكا چي در چي بلا چي رويا بو ايكا اوا ايكا انفيرتابل ماتريكس هر وها بيكش ابي با انفيرس بو ايكا بهما چي هما كريت اي انفيرس كواتالين چي الين ايما امر جرويدا بو دو سكوير ماتريكس يكسان بون لو حالتها بي ودريت شي انفيرتابل اقا دي قد بان اي موت مان او مرجا رونايا بوشي رونايا لبروي باسي سكيور ماتريكس اينا كربو كواتا ام يا نابو بياسا ابي بياسا اقر مرجي سكيور ماتريكس اي لسر بي همان اوردر بن او كاتا ايو بي بي اي يكسانا بن ايكا انفيرتابل ماتريكس بيت
بیەکەش پێوتری ئینڤێرسی ماتریکسەکە بۆ ئەی بەچی هێماکرێت ئەی ئینڤێرس کەواتە تۆ لە نەخشەیە ئینڤێرسمان هەبوو لە مەشابە هەمان شێوەیە. لێرە یان بڕیوارکەمان هەیە لەسەر ئینڤێرس، ئەڵێت ئەگەر بیەکەمان ئینڤێرس بێ بۆ ئەی واتە ئێستا ئەی ئینڤێرسەکەمان هەبێ، ئەوا ئەیە بە هەمان شێوە توانین بڵێین ئینڤێرسە بۆ بیەکە. چۆن بەڵێن بیەکە ئینڤێرسە بۆ ئەیەکە، ئێکەش بە هەمان شێوە ئینڤێرسە بێ بۆ ئەو. ملاحەزەی دووەمیش کە لێرەیە ئێگزامپلێکیشمان لەسەرداوە، ئەڵێت ئەی لەگەڵ ئەی ئینڤێرسەکەی خۆیە ئەکاتە چی؟ ئەکاتە ئایدێنتیتی. ئێمە چۆن ئەمانوێت ئێکس لەگەڵ ئێکس ئینڤێرسە ئەکاتە چی؟ یەک. لێرەیە ئایدێنتیتیەکەمان ئایدێنتی ماتریکسیش چییە خۆی؟ یەک سفر سفر یەک. باشە، ئەم یەکە، ئەم یەک سفر سفر یەکە، ئەمە پێوترێکی ئەی لەگەڵ ئینڤێرسەکەی خۆی ئەکاتە ئایدێنتی ماتریکسێک. باشە، ئەم ئێگزامپڵەمان ناوە ڕوونکردنەوەی ئەم ئێگزامپڵە بۆ ئێستا داغڵ نییە، بە محاضەڕی داهاتوو ئینشەڵە باسی شێوازی حەلکردنەکەیتان بۆکەم. واتە ئێستا ئێمە تەنها پێویستمان بە یاساکەی هەیە. باشە، ئەو یاسایشمان بۆچی پێویستە؟ ئەلێرە پێویستمان پێیەتی لە پرۆپێرتیەکانی ئینڤێرسە، پرۆپێرتیز ئۆف د ئینڤێرس دوو بۆ یانزایەکە لاپەڕەی 28 ئەڵێن یەکەمیان ئینڤێرسی ماتریکس بەردەوام یونکنێسە، واتە یونک دەرەچی ئەنجامەکەی. چۆن؟ ئەڵێن مەبەستی ئەوەیە یونک یانی تاک. ئێستا ئەی ئینڤێرس بۆ نمناڵین ئەکاتە ئینڤێرسمان هەیە ماتریکسێک ئەکاتە یەک دوو دوو سێ، ئەڵێت ناکات لە هەمان کاتە ئینڤێرسەکەی وەرگرتەوە ناکاتە ژمارەیەکی تر سابتە یەک شتەکات. لێرەیە بۆ پرۆڤەکەی دایمەن لە یونک نێستا ئەو فکرێمان هەبوو لە فاوندیشنە خوێندوتانە، دایم تۆ وەرە دانەیەکی تر پێێنە بڵێ با دانەیەک تریشمان هەبێت بکاتە دوودانە، بزانین لە ئاخیرا دوودانەی ڕاست دەرەچێ یان کۆنترادیکشن دەرەچێ. ئەڵێن چی؟ ئەڵێن ئەیوبی یەکسانە بە بی ئەی و یەکسان شەبەچی ئایدێنتیتی. ئەمە پێناسەی ئینڤێرتە بڵەوەیە، ئەمە ئینڤێرسی بی بیەکەش ئینڤێرسە بۆ ئەی، با سیەکیش بێنی بە هەمان شێوە بڵێ ئینڤێرسە بۆ ئەی بێجگە لە بیەکە. باشە، کەواتە ئەیەکە زەربی سیەکەین، ئەو سیە زەربی و ماتریکسی ئەیەکەیەکەین. ئەی باشە، ئەمە یەکسان نیە بە مێکسانە بە سی ئەیەکە و هەردووکیشیان کاتە ئایدێنتیتی. کەواتە ئەی بی کردێ بی ئەی و کردێ ئای بە هەمان شێوە ئەیسی و سی ئەیش کردیانە ئایەکە. لێرەیە بی بە تەنیا وەکو وایە بڵێ ئێکس زەربی یەک، بی بە تەنیا زەربی ئای کە ناکاتەوە بی خۆیەتی. باش، ئێستا لە جیاتی ئایەک تۆ چی بنووسە؟ یەکێ لەوانە بنووسە ئێمە ئایسیەکەمان وەرگرتەوە یا سی ئەی وەرگرتەوە. باش، ئێستا ئەڵێن چی؟ ئەبێ بەچی بی ئەی سیەکە چێت دەر ئەم دوو بەشە بە تەنیا کە نەچی بە تەنیا کاتە ئای ئای سی کەواتە دەرکەوت بیەکە کردیە چی؟ سی. کەواتە ئەگەر هەر دانەیەکی تر بێنی بڵێ بە ئەمەش ئینڤێرس بێ بۆ ئەی، ئەو شتە خۆی یەکسانە ببیتەوە بە بیەکە خۆی. تەنها ئەی ئینڤێرسە بۆ بی، بیش ئینڤێرسە بۆ ئەیەکە، سی بێنی دی بێنی هەمان شتە هەرکاتەوە بیەکە خۆی. باشە، ئەمەش پرووی یەکەمیان کە سەلمانمان بۆ یونکنێسی، یونکنێس وەکوتمان ئەی ئینڤێرسە بۆ بی، بیش ئینڤێرسە بۆ ئەی، شتێکی تر نیە ئینڤێرسی بێ بووی. ئەمە وتمانە باسیش ئینڤێرس بێ، دەرکەوت سیەکە کردیەوە بی. باشە، بۆی زیاتر لێ تێبگەن تەنها فکرێکی تێ بەکار هاتووە پێناسەکەی ئینڤێرتە بڵی بەکارهێناوە ئەی بی یەکسانە بە بی ئەی ئەشکاتە ئایدێنتیتی. ئێمەڵێین دوو ئینڤێرس، ئێمە نەوان تۆ ئەی ئینڤێرسی بێ بی ئینڤێرسی ئێ. ئەم قسەیە چییە؟ ئەوها ناکات، ئەوە یەک قسە نیە، ئەمە ناکات ئای بۆ ئەو قسەیە. باسیش بێنین بە هەمان شێوە ئینڤێرس بووی ئەی سی سی ئەی ئێژە کاتە ئای. دواتر بی بە تەنیا بێنە، بی بە تەنیا زەربی ئای کە هەناکاتەوە خۆی. ئێستا لە جیاتی ئەو ئایە ئەمە دانێ ئەی سی، جاوەرە ئەم دوو بەشە وەربگرە ئەکاتە بی ئەی. بی ئەیەکەش خۆی لە خۆیە لە پێنە لەسەرەوە دوومانە ئەکاتە ئایدێنتیتی، ئایدێنتیتی ئایەکە بنووسە، ئای لەگەر هەر شتێکا بێت ئەو شتە خۆی کاتەوە چی؟ سیەکە بەتەنها. کەواتە لێرە دەرکەوت کە چییە؟ بی و سی هەمان شتن. بۆیە ئەڵێین یونک نێسە. ئەگەر بێنە سەر خاڵی دووەم،
ئەڵێ ئەی ئینڤێرس ئینڤێرس ئەکاتە ئەی ئەو زۆر ئاسانە واتە دوو جار ئینڤێرسەکەی وەربگرە ئەکاتەوە خۆی ئەی ترانسپۆس ئینڤێرس ترانسپۆسەکە شوێنی ئاڵوگۆڕە بێ لەگەڵ ئینڤێرسەکەی کەی ئەی ئینڤێرس ئەکاتە چی یەک لەسەر کەی ئەی ئینڤێرس ئێمە ئینڤێرسی ژمارەمان وت ئینڤێرسی دوو کاتێک لەسەر دوو ئینڤێرسی سێ کاتێک لەسەر سێ ناقص بۆ شێوەیە بۆ یاڵێن کێیژە کاتێک لەسەر کەی ئەمەش بۆ هەر کێی یەکسان نەبێ بە سفر بۆی نابێت ئەنجامەکەمان سفر دەرچێ خاڵی پێنجەم ئەڵێت ئەی بی ئینڤێرس ئەمە ئاکاتە چی بۆ ئینڤێرسەکە ئینڤێرسەکەش وەکو ترانسپۆسەکە وایە شوێنەکانی گۆڕاوە بی ئینڤێرس ئەی ئینڤێرس دەرەچێ باشە خاڵی شەشەممان ئەڵێ لەگەر هاتوو ئەی بی سی ئینڤێرسمان هەبوو ئی باشە ئینڤێرس چۆن دابەشە بەسەر هەرسێکی تاو بەڵام شوێنەکانی چۆن گۆڕیوە سێریکە لە دواوە بۆ پێشەوە سی اینجا بی اینجا ئینڤێرس ئەی وان ئەی تو تا ئەی ئێن بە هەمان شێوە ئاخر لەکوێیە وەرەوە پێشەوە بۆ شێوەیە ئەی ئێن بتوانی ئینڤێرس ئینڤێرسەکە شوێن یەگرێتەوە ئێنەکە بتوانی ئەم سیانە کڕۆ بە هۆمۆرک چونکە ئەوەی کە پێویست دەکات یەکەم یان ئەوانی تر دووەمەوانە کلیرە زۆر ئاسانە من چوارەم و پێنجەمەک بروڤەکەم و شەشەم و حەوتەم و هەشتەم هۆمۆرکە بۆ ئێوەیە ئێستا ئەگەر بێت سەیری پرووڤی چوارەم بکەین لە پرووڤی چوارەمە ئەڵێ بیسەلمێنە کەی ئەی ئینڤێرس ئەکات یەک لەسەر کەی ئینڤێرسەکە باشە ئەگەر لە ئینڤێرس هەوتمان چی ئەگەر دووشت ئینڤێرس یەکتر بووبوون ئەبێ هەردووکیان زەربی یەکتر بکەین ئەنجامەکە ئایدێنتیتی دەرچێ ماوەتە ئەم دوانە زەربی یەکتر بکە باشە ئێمە دووشت ئێستا بۆ منناڵێن ئەی زەربی ئەی ئینڤێرس ئەبێ بکاتە چی بکاتە ئایدێنتیتی بۆ ئەوە ئێمە چیمان هەیە ئەمەمان هەیە کەی ئەی ئینڤێرسمان هەیە باشە ئەمە کە هەمانە عەفوو ئینڤێرسەکە هەموویەتی ئەوەی کە هەمانە وتوێتی یەکسانە بەچی یەک لەسەر کەی ئەی ئینڤێرس باشە ئەڵێم ئەمەی کە هەمە ئەیهێنم زەربی کەی ئەیەکەی یەکەم بزانم ئەکاتە ئایدێنتیتی باشە لێرەیە چیم هەیە کەی زەربی یەک لەسەر کەی ئەی زەربی ئەی ئینڤێرس وا دەرناچێ ئەمە ئەڕوا ئەوەش ئەڕوا ئەنجام چی دەرچوو ئایدێنتیتی دەرچوو ئەوەش پرووفەکەی بۆی پرووفەکانی ئاسانن گەشتنە ئایدێنتیتی کە ئایدێنتیمان بۆ دەرچوو کەواتە ئاڵین چییە کەواتە ئەو دوولایە یەکسان ئێستا ئەگەر بێیت سەر پێنجەم پرووف ئەڵێت بیسەلمێنە کە ئەی بی ئینڤێرس ئەکاتە بی ئینڤێرس ئەی ئینڤێرس بۆ ئەوە وەکو وتمان ناو کەوانەکە وەربگرە ئەوێ بکات لەگەڵ ئەمەیان زەربی بکەم چۆن ئەمەمان وەرگرت لەگەڵ ئەوەیە زەربمان کرد ئەمەمان وەرنەگرت کە ئەوە بوو زەربی ئەم بەشەمان نەکرد ئەنجا ئایدێنتیتی دەرچێ لێرەش بە هەمان شێوە ئەی بی بێنە زەربی بی ئینڤێرس ئەی ئینڤێرسی بکە ئەگەر ئەنجامەکەمان ئایدێنتیتی دەرچوو ئەوە ئیشەکەمان تەواوە ئەڵێ نەما کاتە چی ئەی بی بی ئینڤێرس ئەی ئینڤێرس ئەڵێم چی ئەڵێ من ئەم دوانەم هەیە ئەکاتە چی ئایدێنتیتی دو ئەی ئەی ئینڤێرس ناکات ئایدێنتیتی بی بی ئینڤێرسیش ئایدێنتیتیە ئەنجامی وەک چی دەرچێ ئەی ئای ئەی ئینڤێرس باشە ئای لەگەڵ هەرچێکا بێ ناڕوات وەک حسابی و نەبوونی بۆکەی ئەمە دەرچوو ئەم دوانەش بێکۆ چی دەرەچێ یەکسانە بەچی ئایدێنتیتی ئەمەش کردیە ئایدێنتیتی کەواتە دەرکەوت ئەما لە ئەخیرا کاتە چەند ئایدێنتیتی کەواتە هەردووکیان ئینڤێرسن بۆ یەکتر و ئەوش پرووفەکەمان
ئەوەش لێوەیە پرۆڤەکەیە کاکاتە پرۆڤی پێنجەم خاڵ ئەمان تیش بە هەمان شێوەی ئاسانن بۆیە کردو من بە هۆمۆرک و بۆی تۆز دەستیشتان ڕابێت و لێرەیە کۆتایی ئەهێنم بە محاضەرەی ئەمڕۆمان کاکاتە چوارەم پارت بە هیوایەك دەبینینەوە بۆ محاضەری داهاتوونەك بە ڤیدۆ بە بەڵام من هەوڵەیەم ڤیدۆکان بەردەوام ببۆتان بۆی هەشت کاتێک بێسوودی لێ وەربگرن ئەو هۆمەرکانی کە هەمانە هیوادارم ئێوە بتوانن متابعی بکەن و حەلی بکەن و ئەنجامەکانی بۆ بنێرن دەستخۆشیتان لیەکەم سوپاسانەکەم بۆ گوێگرتنتان و زیاتر خۆشحاڵە بم ئەگەر بتوانن سیر محاضەرەکان بکەن و لە کاتی خۆیە واجبەکانی حلکەن هەر سەرکەوتو بن کاتێکی خۆش بۆ ئێوە خۆشەویستن.